أولئك الذين يدعون يبتغون إلى ربهم الوسيلة أيهم أقرب ويرجون رحمته ويخافون عذابه. ئەوانەی کە داوایان لێ دەکەن، یانی داوا لێکراوەکان، هانا بۆ براوەکان، ئەوان خۆیان، یبتغون الی ربهم الوسیلە، یانی بەدوای چاکەیەکدا دەگەڕێن بیکەن بۆی لە خوا نزیک ببنەوە و ڕەجای ڕەحمەتی خوا دەکەن و لە خوا دەترسن، کەچی ئێوە دەچن داوا لەوان دەکەن، ئەوان خۆیان لە خوا دەترسن، خۆیان خەریکی کاری چاکەن، ئێوە دەچن داوا لەوان دەکەن و ئەوان دەپەرستن. جا دەیفەرموو عەبدوڵا دەیفەرموو ئەوە خەڵکانێک بوون لە ئینس کۆمەڵێک جنیان دەپەرستن، کەچی جنەکان موسڵمان بوون، بوون بە پیاوی چاک، بوون بە وەلی خوا، لە خوا دەپاڕانەوە، لە خوا دەترسان، کەچی ئەوە ئینسە گومڕاکان، موشریکەکان وازیان لە پەرستنی جنەکان نەهێنابوو، هەر بەردەوام بوون لەسەر چی؟ لەسەر جن پەرستی. ئەم ئایەتە ئەوەت پێ دەفەرمێت، ئەوەت بۆ ڕوون دەکاتەوە کەواتە موشریک تەنها ئەوە نییە بت و سەنەم دەپەرستێ، تۆ جنێکیش بپەرستی هەر موشریکی، پیاوچاکێکیش بپەرستی هەر موشریکی، وا مەزانە تەنها بت پەرستی شیرکە، پێغەمبەر پەرستی شیرکە، مەلائیکەت پەرستی شیرکە، پیاوچاک پەرستی شیرکە، هەمووی هەر شیرکە خوا پەنامان دا. مەڵێ.